دووبارە سڵاوتان لێبێت، لەگەڵتان بەردەوامین. ئەم تەوەرەی کە ماومانە باس لە گرنگی خولی هاوینە ئەکەین بۆ خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان و ڕۆڵی مامۆستاکان چین لە هاندانی خوێندکار بۆی بەشداری ئەم خولانە بکەن و چەند دەتوانن لە ڕێگەی ئەم خولانەوە هەلی کاری زیاتر بەدەست بێنن، خۆیان لەگەڵ ئەو ناوەندەی کە پراکتیک ئەکەن بگونجێنن و بتوانن ڕەزامەندی ئەو شوێنە بەدەست بێنن و لەوێدا کار بکەن. چونکە ئێستا ئێمە ئەگەر نمونەیەک بێنمەوە لەسەر ئەم قسەی کە ئەیکەین، دەزگای میدیای کوردسات ساڵانە چەندین خوێندکار لە نێو بەشەکانی ڕاگەیاندن دێنە ئێرە، یان بەشەکانی وەرگێڕان یان بەشەکانی ئایتی و تەکنەلۆژیا لە زۆرێک لە بوارەکان، چونکە ئێمە دەزگایەکین هەموو بوارەکانمان هەیە، دێنە ئێرە، هەندێک لەوان بەڕاستی ئێستا کارمەندن لە نێو دەزگاکە و کار دەکەنەوە، چونکە توانیویانە ئەو ماوەیی کە لە خولەکەدان بە هەلی وەربگرن و بتوانن جێ پەنجەی خۆیان دابنێن و کار بکەن. برا ئەم تەوەرەمان زیاتر بۆ ئەو خوێندکارانەیە کە زانکۆ و پەیمانگا کۆتا ساڵیانە تەواویەکەن چۆن سوودی لێ ببینن. مامۆستا ڕامیار محەمەد مامۆستا لە زانکۆی نێودەوڵەتی قەیوان لەگەڵماندایە بۆ وەڵامدانەوەی کۆمەڵێک پرسیار و ئەو تەکنیکانەشمان بۆ باس بکا کە لە هاویندا چۆنە. مامۆستا گیان بەخێر بێی. زۆر بەخێر بێ مامۆستا گیان سەرچاو خێرهاتی. خولی هاوینە گرنگە بەڕاستی بۆ خوێندکار، جیاوازی چیە لەگەڵ ئەو خولانەی کە ئیجباریە واتە مەرجە بێ خوێندکارەکە بیکا؟ بەڵێ سەرتا زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. تەبعەن لەمڕۆیا سەردەمەکە وای لێ هاتووە کە خوێندکار تەنها بە تەواوکردنی یا بەدەستهێنانی بڕوانامەیەک ناتوانێت جێ دەستی خۆی لە بازاڕی کارا بکاتەوە و جێگەی خۆی بکاتەوە و عیلاقات دروست کا. بۆیە پێویستی بە چی هەیە؟ بە خولی هاوینە. ئینجا ئێمە خولی هاوینە ئەکرێ چونکە لە بەرامبەریا مەشقی هاوینەشمان هەیە، دوو شتی لێک جیاوازن. خولی هاوینە زیاتر بۆ خوێندکاران مەشقەکە بەڵێ لە فەرمیاتە لە ڕسمیاتە جیاوازن. خولی هاوینە ئەکرێت خولێک بێ کە هەر کەسێک هاوینان بڕوات بەشداری تیا بکا، بەڵام مەشقی هاوینە مەرجێکە لە مەرجەکانی وەزارەتی خوێندنی باڵا بۆ ئەو خوێندکارانەی کە کۆتا قۆناغی زانکۆیانە مەرجە ئەم مەشقی هاوینەیە بکەن بۆی بە دەرچوو هەژمار بکرێن. زۆر باش. گرنگی خولی هاوینە لە چیایە؟ وەک باسم کرد کردنەوەی جێدەستی خۆت یاخود دروستکردنی پەیوەندی هەمووی لە ڕێگەی ئەم خولانەوە بێ. بەرمنە ئێمە خوێندکارێکمان هەیە لە دوانزەی ئامادەیی دەرەچێ خۆی ئامادەکە بۆی بێ بۆ زانکۆ. لە زانکۆ ئێستا کۆمەڵێ لێهاتوویی هەیە، کۆمەڵێ بەهرەمەندی هەیە وەکو زمان، زانینی زمان کە مەفروزە خوێندکار بیزانێ بە لەوێ بچێ بۆ زانکۆ. بۆچی کە چونکە ئەچێ بۆ زانکۆ ئێستا مەنهەجی خوێندن زۆربەی زۆری ئینگلیزییە. ئەگەر وا نەبێ ئەم خوێندکارە لەوانەیە تاخیر ببێت، دوا بکەوێ لەوەی کە شانبەشانی هاوڕێکانی بتوانێ بەسەر ئەو بابەتانەیا زاڵ بێ کە پێ ئەدرێ لە زانکۆیا. بە تایبەتی ئێستا وەکو ئێمە وەکو زانکۆی نێودەوڵەتی قەیوان زانکۆکەی ئێمە franchise ی دوو زانکۆی مالیزیە واتە ڕاستەوخۆ مەنهەجی ئەوانە هێناومانە لێرە تەتبیق ئەکەین خوێندکاریش دوای کە دەرەچێ شەهادەی هەردوو شوێن وەرەگرێ بەڵام پێویستی بەوەیە کە زمانێکی ئینگلیزی پاراو بزانێ چونکە لە کۆتایی لە قۆناغی کۆتاییە تاقیکردنەوەیەکی گشتگیری زمانی ئینگلیزی ئەکرێ بزانێ ئەم کەسە شایانی ئەوەیە بڕوانامەی پێ بدرێ یاخود نا ئیتر بۆیە ئەمە یەکێکە لە لایەنەکان لایەنەکانی تر بریتیە لە بەرهەمێن لە بەدەستهێنانی کۆمەڵێ لێهاتوویی تر چونکە شەرت نییە ئێمە هەر بچین بۆ خولی هاوینە بۆ ئەوەی کە زانستێک فێر بین زۆر جار کەسەکە پێویستی بە پشوودانێکە بە مێشکی بە تایبەتی خوێندکارانی پۆلی دوانزە تووشی سترێسێکی زۆری دەروونیە بن لەم کاتەیا پێویستیان بە پشوودانێکە بە مێشکیان بۆیە من بەڕاستی ئامۆژگاری و دایک و باوکەکەم کە لەو کاتەیا مناڵ بەرێ یا بۆ خولی وەرزشی بێ یا بۆ مۆسیقا بێ هەر کەس هەر شتێک کە ئەم خوێندکارە ئارەزووی لێیەتی. زۆر باشە کەواتە مامۆستا چەندە گرنگە بەپێی حەز و خولیای خوێندکارەکان ئێمە بتوانین ئەو خولی کە لە هاوینە هەڵێبژێرین بۆ مناڵەکانمان بۆ خوێندکارەکانمان بەپێی حەز و خولیای خۆیان بێت چونکە ئازانین ئەو ماوەی کە لە کاتی خوێندنان ئیتر ئەگەرچی حەزیان لە وانەیەکیش نەبێ بەڵام ئیجباریە ئەبێ دانیشن لەو کاتانەیا بیخوێنن بەڵام لە هاوینەکەیا چەندە گرنگە بە دڵی خۆیان بێ ئەمە تا چەند وا ئەکات کە دواجار گەشەیەکی باشتر لە سەر توانا و لێهاتوویەکانی ئەو خوێندکارە ببەخشێت. خۆی ئەمە هەر بابەتێکی زۆر زۆر گرنگە لەبەرچی لەبەرئەوەی سیستەمی خوێندنی ئێمە بەداخەوە لەبەرئەوەی پێویستی بە update ێکی زۆر گشتگیر هەیە هەر لە سەرەتاوە لە خوێندکارە گەیەنە کە بژاردەکانی بەردەمی دیاری کراون تۆ ئەگەر لە پۆلی دوانزەیە نمرە نەهێنی ناتوانی بەشێکی باش هەڵبژێریت و سەرکەوتوو بی باشە ئیتر ئەمە لە هەموو قۆناغەکانە ڕەنگیاوەتەوە حتا لە زانکۆش بۆیە بۆچی گرنگە بە حەز و ئارەزووی مناڵەکە یان خوێندکارەکە خولی ڕاهێنان هەڵبژێردرێ؟ لەبەرئەوەی لەو شوێنەیە خوێندکار خۆی ئەدۆزێتەوە. بەنمونە من بە تەجروبەی شەخسی خۆم. ئەو کاتێک کە پۆلی دوانزە بووم پێیان وتم بڕۆ بۆ دەورەی ئەوە کە پێی وترێت خولی تەقویە خولی بەهێزکردن بەڵام لە جیاتیەوە چووم بۆ خولی مۆسیقا خەریکی خۆ فێرکردنی سەنتور بووم بەڵام یارمەتی زۆری یاوم لە ڕووی هزریەوە لەبەرئەوەی کە وای کردووە ئەو سترێسەی کە لە پۆلی دوانزەیا تووشم بووە کەمتر بێتەوە جا بۆیە زۆر زۆر گرنگە لەم کاتەیە اهتمام یا گرنگی بە حەز و ئارەزووی خوێندکارەکە بدرێت چونکە وەک وتمان بە لایەنی دەروونی ڕۆڵی زۆر دەگێڕێت. بۆ قۆناغەکانی تر مامۆستا. بۆ قۆناغەکانی دواتریش ئەرکەکە زیاتر قورستریش دەبێتەوە لەسەر خوێندکار لەبەرچی بەرمونە ئێستا ئەمە ئەوەی کە باسمان کرد مەشقی هاوینە کە مەرجە بۆ دەرچوونی خوێندکار لە قۆناغی زانکۆ مەشقی هاوینە ئەم سیستەمێک کە ئێستا هەیە چەند ساڵێکی زۆرە نوێ نەکراوەتەوە. ئەوەی کە نوێ نەکراوەتەوە بەر نەخول بەشێکی وەکو بایۆلۆجی کە من خۆم دەرچووی بایۆلۆجیم کە من ئەگەمە قۆناغی کۆتایی یاخود قۆناغی پێش کۆتایی ناچار ئەکرێم بچم لە نەخۆشخانەیەکە مەشقی هاوینەکەی خۆم بکەم بەڵام بەشی بایۆلۆجی بەرم نەم بۆیە باسیەکەم چونکە تەجروبەم لەگەڵیا هەیە یەکێ لەو بەشانەی کە زۆر زۆر بەرفراوانە ئەکرێ من گەس کەسێکم بایۆلۆجی تەواو بکەم بەڵام حەزم لە ئیشکردن بێ لە بواری ژینگەیە بۆیە گرنگە پێداچوونەوەی بۆ بکرێت کە مەشقی هاوینە تەنها لە قاڵبدانێکی خوێندکار نەبێت کە تۆ ڕێگەی بۆ دیاریکە بڵێت تۆ تەنها ئەم بژاردەیەت لە بەردەمایە بەڵکو ئەکرێ چەند بژاردەیەکی کەت هەبێت کە چی بە ئارەزووی خۆت لە بوارێکی ترا ئیش بکەیت. ئیشەکەش ئەبینی بە پراکتیکی بەڕاستی من نمونەی کوردساتم هێنایە. بەڵێ. یانی بۆ هەر شوێنێکی تریش خوێندکارێک هاچێتە لەوێ توانێ خۆی بدۆزێتەوە. بەڵێ بە و هەلی کاریش فەرهام کا بۆ خۆی وا نییە؟ بەڵێ بێگومان خۆی باش. مەبدەئی پشتی دیاریکردنی مەشقی هاوینە بریتیە لەوەی کە وەک بەڕێزت وتت خوێندکار چەند بە درێژای چوار ساڵ لە زانکۆیە بە تیۆری بابەتەکان ئەخوێنێ هەنێ پراکتیکی تیایە بەڵام عادەتەن زانکۆ لەبەرەوەی تەک زۆربەی زانکۆکان لەوانە تەکنیکی نەبن زیاتر تەرکیز لەسەر بابەتی تیۆریە بۆیە ئەنێرێ بۆ مەشقی هاوینە بۆی لەویا ئەزموونی کرداری وەربگرێ و لەگەڵیا جگە لە ئەزموونە کردارییەکە، یەکێکی تر لە لایەنە هەرە گرنگەکان بریتییە لە دروستکردنی توانای communication، پەیوەندیکردن. ئەمە بۆچی گرنگە؟ چونکە ئێستا بەنمونە من لە زانکۆی نێودەوڵەتی قەیوان لە بەشی شیکاری نەخۆشیەکان وانە ئەڵێمەوە. خوێندکارەکانم دواتر ئەچن لە نەخۆشخانەکان ئەبن بە کارمەندی تەندروستی. یەکێک لە هەرە کێشە گەورەکانی کەرتی تەندروستی لە ئێستایا ئەوەیە کە توانای پەیوەندی کردنی کارمەندی تەندروستی لەگەڵ نەخۆشا زۆر زۆر کەمە. تۆ لەویایە بە کرداری خوێندکارەکە دەرفەتی بۆ ڕەخسێ کە ئەو skill ە پەیا بکا و لێهاتوویی. باشە مامۆستا کەواتە بە ڕای بەڕێزت خوێندکارێک کە لە هاوینە بەشداری مەشقی هاوینە ئەکات ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ ئاشنابوونی ئەو خوێندکارە بە کەشی کارکردن لە دواجارا بۆ ئەوەی کە لە هەر شوێنێک کاری کرد بۆ منە زۆر surprise نەبێ بۆی ئەو کەشە زۆر جیاوازتر نەبێ بۆی ئەمە تا ئەمە تا چەند ئاشنایە کات بەم کەشانە؟ بێگومان من لەگەڵ خوێندکارەکانمە هەمیشە قسەیەک هەیە کە بۆیان دووبارە ئەکەمەوە ئەڵێم ئەوەی کە لێرە لە لە پۆلەکەیا ئەیخوێنین و ئەو جۆرە تەعامولەی کە بەیەکەوە ئەیکەین زۆر زۆر جیاوازی هەیە وەک لەوەی کە ئەچیتە نەخۆشخانەیەک تۆ بە پراکتیکی دەست بە ئیشەکەی هەم لە ڕووی تەعامولی من لەگەڵیەوە هەم لە ڕووی تەعامولی ئەو کەسانەی کە لەوێ سەرپەرشتیاریتان ئەکەن لەبەرئەوەی لە پۆلا تۆ ژینگەیەکی کۆنترۆڵ کراوە لەژێر دەستی مامۆستاکەیە ئەتوانێت ژینگەیەک بخوڵقێنێ کە خوێندکارەکە حەزی لێ بێ بەڵام تۆ کە ئەچیتە شوێنی کارەکە سەرپەرشتیارەکانت بەڕاستی ئەولەویەتیان بریتی نیە لە تەنها فێرکردنی تۆ بەڵکو ئەولەویەتیان بە من کە باسی بەشی کاری نەخۆشیەکان ئەکەم ئەولەویەتیان خزمەتکردنی نەخۆشە تۆ لەم کاتەیە چۆن خۆت ئەگونجێنی لەگەڵ ئەو کەشەیە ئەم مەشقی هاوینەیە دەرفەتە بۆ تۆ بۆی کە ئەوە بکەیت یاخود نمونەیەکی زۆر زۆر باوی تر کە ئێستا زۆر جار تەسەوەرەکەم هەموومان تووشی بووبێتین کە چین بۆ نەخۆشخانەیە کە بینی ئەم کەسە ئەکرێ خوێندکار بێت و بۆ مەشق لەوێ بێ هەر لە خۆمانەوە سڵی لێ ئەکەینەوە. ئێ خوێندکار لەو کاتەیا چۆن سیقە پەیا بکا لەگەڵ نەخۆشەکەیا؟ کۆمەڵە تەکنیکی زۆر زۆر بەسیت هەیە. ئەوەی ئەو بابەتی communication ەی کە باسم کرد. یانی تۆ بە قسەکردنێکی بەسیت تەنها بە چەند پرسیارکردنێک لە نەخۆشەکە ئەکرێ وای لێ بکەی متمانەی پێ پەیا کەی بۆ بەرامبەری خۆت. ئەکرێ تۆ لەوانەیە لە ڕووی زانستییەکەوە لە ڕووە پراکتیکەکەوە شارەزایی دکتۆرێک یاخود کەسێکت نەبێت کە چەندین ساڵە لەوێ ئیشەکا بەڵام ئەو لایەنە دەروونیە کە تۆ بۆ دروست دەکەی بۆ ئەو نەخۆشە یارمەتی دەرەبێت لەوەی کە چاک بێتەوە ئێمە وانە بە بە پراکتیکی ئەیبینم بۆیە واتە خۆشی ڕۆڵی هەیە لە خوێندکارەکە خۆشی ڕۆڵی هەیە بە ئەکیدی communication ی کە تۆ ئەڵێی تەواوی بە ئەکید یعنی ئەو skill انە کە باس لەکەین و پێویستن بۆ سەردەمە لەوانە سەرکردایەتی کردنە لەوانە communication ە. skill ی زۆر گرنگن و خوێندکار ئەکرێ فێریان بێ ئەوە نیە بڵێ کەسێ بە فیترەت ئەبێ تەنها دوانزە خوێندکارانی دوانزە و کۆتا قۆناغی زانکۆ لێ دەربچێ. بۆ قۆناغەکانی تریش مەشق و خول گرنگ نییە ئیتر هەر خولێک بێت نەک پەیوەندی بە وانەکەی خۆی بێ بە چونکە ئێمە هەموومان خوێندکار بووین هەموومان خوێندکار بووین چوار مانگی هاوینی پشوو لە هەموو خوێندنەوە و بابەتێک دوورەکەویتەوە کە هاتیتەوە سەرەتای دەستپێکی قۆناغێکی نوێ بەڕاستی تا ڕاهاتیتەوە بە خوێندن و پرۆسەکە زۆر زۆر قورس بوو ئەمە بۆ خۆی هۆکارێک نییە بۆ ئەو فەراغە نازانم زهنیە کەم بکاتەوە بۆ خوێندکار گرنگی بدە لەسەر سیستەمەکە خۆی بەردەوام بێ لەسەر ڕیتمی خوێندنەکە هەر بەردەوام بێ ڕوونە لەلات پرسیارەکەم؟ یانی مەبەست ئەوەیە گەر بچێ بۆ خولی هاوینە لەوانەیە گرنگی بە خوێندنەکەی نەدا. گرنگ نیە لە پرۆسەی خوێندن دانەبڕێ ئەو چوار مانگە. خۆی ئەم قسەی بەڕێزی کردت ڕاستە ڕێی تێچێ ئەکرێ زۆر جار خوێندکارە بینین چونکە من ئاشکرا ڕێژێن ئاشکرا ڕێژی تێ نەچوو زیرەکە پێویستی بەوە نییە. من بە تەجروبە بینیومە لە کەس و کار و لە ناسیاوی خۆمەوە کە ئەمە نێردراوە بۆ مەکتەب بۆ خوێندن بەڵام دواتر لەو لاوە چووە بە دزیەوە خەریکی دووگۆڵی و تۆپ تۆپێن بووە تر لەوە حەزی بۆ تۆپ تۆپێنەکە ڕۆشتوە وازی لە خوێندنەکەی هێناوە. بەس مامۆستا من بۆچوونێکی جیاوازترم هەیە لەوەی ئاری من ئەڵێم مناڵ خوێندکار ئەو چەند مانگە کە لە خوێندنایە بۆ نموونە ئەو بابەتە زانستیانە و فێربوونی زمان و ئەم بابەتانە وەرەگرێ با ئەم چوار مانگەی کە هاوینە بۆ حەزەکانی خۆی دانێ. خۆی جا من قسەکەم لەسەر چی بوو کە ئەو نموونەیەم هێنایەوە. ئێمە باسی ئەوە کەین کە تاک خۆی بدۆزێتەوە. چونکە ئێستا هەڵە تێگەیشتنێک هەیە لە وڵاتی خۆمانا کە ئیلا هەموو کەسێک ئەبێ بچێ زانکۆ یا پەیمانگا تەواو کە بڕوانامەیەکی هەبێ ئینجا ئەم کەسە لە ناو کۆمەڵگا بە کەسێکی قبوڵکراو و سەرکەوتوو ئەژمارەکرێ. بەڵام بە پێچەوانەوە لەوانەیە ئەو قسەیە لەسەریشم بکەوێت چونکە من مامۆستای زانکۆم. بەڵام بە بڕوای من بە بڕوای من مەجال بدەین بوار بدەین هەر کەسە لە بوارێکی جیاوازە خۆی بدۆزێتەوە. یانی من ئێستا خەڵکمان هەیە ڕەفیقی خۆم هەبووە لە زانکۆ لەگەڵ منە خوێندکاری زانکۆ بووە بە تواناش بووە بەڵام زیاتر حەزی لە وەرزش بووە زۆریش سەرکەوتوو بووە دوایی واز. ئەو قسەیە لەسەر ناکەی با من هەر لێرەوە وەڵاهی لەسەر ناکەوێ. بۆچی لەسەر ناکەوێ لەبەرئەوەی بەڕاستی زۆر جار بەس بڕوانامە ناتگەیەنێ بە ئاستی بەرزی بە ئەکیدی وایە. بوونی کۆمەڵگا یانی بۆ نمونە چەند پیشەی جوانمان هەیە بەڕاستی پارە دەسەخات. وایە. چەند یاریزانی نێودەوڵەتی هەیە و لە یانەکانان خوێندوێتی ئەگەر ئێستا تۆزێک تۆزێک چڕبینەوە لە کریستیانۆ میسی بەخوا بڕوا ناکەم خوێندنیان هەر تەواو کردبێ وانە یعنی لەبەرەوە زۆر جار بەس بڕوانامە نییە بەڵام ئەوەی کە ئەمانەوێت نانا ئەو قسەی مامۆستا زۆر تەواو ئەمانەوێت لە پاڵ خوێندنەکەیە بتوانێت پیشەیەکیش بدۆزێتەوە یان بتوانێت گرنگی بە حەز و ئارەزووەکانی تری با بێگومان بەڵێ خۆی من هاوڕێکمان بۆ نایتەوە وابزانم لێی دەرناچی. نا نا من هاوڕێم هەیە یانی وەک چووە ماستری خوێندووە هەوڵێکی زۆری یاوە بە زەمالەش وەرگیراوە لە دەرەوەی وڵات کە هاتۆتەوە لەو بوارەی خۆیان ئیشی نەکردووە دەستی داوەتە پیشەی فۆتۆگرافی ئێستا زۆر زۆر سەرکەوتووە لەو بوارەیە بۆیە من دایمە ئەکید لەوە ئەکەمەوە یانی خوێندکارەکانیشمان بە تایبەتی لەبەر ئێمە شوێنێکی ئەهلین کە یەم بۆ لامان یەکەم شت پێیان ئەڵێم ئەڵێم تۆ چۆن ئەم بەشە هەڵبژارد ئایا هەڵبژاردەی خۆو بوو یا زەختی ماڵەوە دەوروبەر یان بوو؟ زۆر کات بەداخەوە نمرە لە وڵاتی خۆمانا وات لێکا کە پێوەرە بۆ ئەوەی کە بچیت لە کوێ بخوێنی چونکە زۆر کەس هەیە بڕوانامەی لە بابەتێکا هەیە بەڵام دواجار کە ئیشەکا لە شتێکی ترا ئیشەکا. ڕاستە جا ئێستا چەند بوارێکی تریش هەیە کە ئەکرێ ئەو بۆشاییەش کە تۆ باسیەکەی پڕ بکرێتەوە. بە نمونە ئێمە لە ساڵی ڕابردووە لە خۆم و چەند دوو لە هاوڕێیانم پلاتفۆرمێکمان دامەزراندووە بە ناوی پلاتفۆرمی کورد سکۆڵەرەوە. ئێمە لەویا چی ئەکەین؟ هەلی زەمالات، منحە، ئەوەی کە پێ وترێت training program، مەشق، پرۆگرامی مەشق و exchange program، ئەوەی کە خوێندکار لە ڕێگای ئەتوانێ بچێ بۆ دەرەوەی وڵات، فەترەیەک دەورە وەربگرێ، ڕاهێنان وەربگرێ، ئەم شتانە پۆست دەکەین بە بە خۆڕایی بۆ خوێندکاران و بۆ خەڵکی خۆمان. بۆچی؟ لەبەرئەوەی من خۆم کەسێکم لەوانەی کە بەو شتانە تێپەڕیوم، یارمەتیدەر بووە لەوەی کە ئەو کەسایەتیەم بۆ دروست کا کە ئەمڕۆ هەمە. یانی من بە درێژایی ژیانی خوێندنی خۆم تەرکیزم زۆر لەسەر ئەوە نەبووە کە بڵێم ئیلا لە زانکۆ یەکەم بیت. تەرکیزم لەسەر ئەوە بووە کە ئەم فرسەتانە دروست کەم و بیاندۆزمەوە. زۆر باشە دەست خۆش بە مامۆستا گیان سوپاس بۆ ئامادەبوونیش و ئیشەڵا هەموو ئەو خول و مەشقانەی کە خوێندکاران ئەیبینن لەم هاوینە سوودێکی باشی لێ وەرگرن. زۆر زۆر سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ ئەم دەرفەتە. ئەمەی کە باسیشمان کرد ڕەنگە لە خولێکەوە تۆ خولیات بۆ پیشەیەک هەبێت و مامۆستاش ئەڵێ زۆر تەواوە یانی زۆر کەس هەیە لە بوارێکا ئەخوێنێ بەڵام ئەچێتە خولێکەوە هەستەکا حەز و خولیای لەمەیە خۆی دۆزێتەوە. ڕاستە من وام. تۆ وای. من IT م تەواو کردوە بەڵام وەتا لە ڕاگەیاندنا ئیش ئەکەم. هەستەکەی لەمەیە زیرەکی. هەستەکەم حەزم لەمە زیاترە وەک لە بابەتەکەی خۆم. ئه بەهیوای سەرکەوتن بۆ هەموو خوێندکارەکانی تر لە هەر. بوارێکا ئەخوێنن ماندوو نەبن ئیشەڵا هەموو ئەو ئیش و کاروبارانەی کە خۆتان حەزتان لێیەتی دەستان کەوێت لە دوا ڕۆژا. بەڵێ خۆشەویستان کاک پشتیوانی سەرپەرشتیاری بەرنامە لە پشتی کامێرەوە ئاوامان بۆ ئەکا و دیارە ئەڵێ یاری هەر ئاسنی بژین باشی زۆر باش کردووە بەرنامەکەتان پێشکەش کرد. هیوادارین هەمیشە ئێوەش ئاوا بن لە ژیانا یانی بەردەوام سەرکەوتن بوون ئەمڕۆ ئێمە هیچمان نەماوە تا سبەینێ پێتان ئەگەینەوە هەر شاد و کامەران. ماڵی هەموو لایەکتان هەر ئاوەدان بێ و خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.